ئەوەنەی شەکر تێ کردووە بە مێروولەم ئەزانێ. ئەمە بەکر. جواب نایەتەوە. چوارەم جارە تەلەفۆنی بۆ بکەم جواب نایەتەوە یەعنی چی کاکە ناحەقی نییە بەخوا بێزار بۆ لێمان قبوڵ ناکرێت ئەمە یعنی بەکر بۆ بۆ پیاوی جوابی تەلەفۆنی من نەیاتەوە کێش عوسمان ئاسیا ئاسیا. بەڵێ کاکە. ئا وەرە خوشکم وەرە. ئا کاکە گیان باشی ئەوە چیە؟ چاکە خۆش بوو؟ وەڵاهی شەکری زۆرە ئەڵێم ئاسیا. ئا گیان. چوار کەڕەت تەلەفۆنم بۆ کردووە جوابم نایەتەوە یەعنی بەکر بوو بەو پیاوەی جوابی من نەیاتەوە عوسمان. نا کاکە گیان ئەوە تۆ بزانە چی بووە لەوانەیە سامتی کردبێ بزانە کە مەشغوڵی شتێکە. بەسەری خۆم ئەوە نییە بێزار بووە لێمان ئەڕواتە دەرەوە کەیفی بە ئێمە نایەت. کاکە وە کەی قسەیە ئەیکەی. کورە حەدی چییە ئەوە بەڕاستە؟ نا ئەزانی چۆن ئاسیا پێت ناخۆش نەبێت ئێوەش حەقی خۆتیانە کاکە ئەوە چەند ڕۆژ ئێمە لێرە دامانکوتیوە مناڵەکانیشم عادل و یاپل نین بەخوا ئێمە ئەڕۆین. بەخوا کاکە پێو ناخۆش نەبێ مناڵەکان ناخۆشیان کردووە تۆزێ تەمێیان کە. ئەخر ئاسیای خوشکم خۆ من ئەو دوانە ئەتوانم تەمێکەم لێشیان ئێم بەس بەخوا لەگەڵ بلێ ناوێرم ئەزانی چۆنە دەچن لێم هەڵگەڕێتەوە شەقازەیەکم لێ حەیا و شەرەفیشمان ئەچێ. کورە حەدی چیە کاکە باشە مەچۆتەوە سەر کێ؟ وەڵاهی نازانم ئەم زلانە ئاوا کە تۆزێک گەمژەن هەرچی قوەتی عەقڵ و بەینیان هەیە ئەیاتە سەری پەنجەکانی جا بۆ شەقازە زۆر خەتەرن بۆیە ناوێرم زۆر توخنی کەوم. کورە حەدی چیە یکەم بە ساقەو کاکە بەخوا گیان. ئاسیا عاجز مەبە بەخوا هەر ئەڕۆین کاکە ئێوەش حەقی خۆتانە بژین بۆ خۆتان بەخوا بێزارمان کردوون ئەزانم. ئەوە کەی قسەیە نا کاکە بەخوا گیان نا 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 ماڵ ماڵی منە خۆ ماڵی بەخوا بەکر نیە. ئێستا بە مناڵەکان ئەڵێم جانتاکان پێچن و ئەڕێن مناڵینە مناڵ وەرن باوکە وەرن. ئێستا بۆ بانگیان ئەکەی؟ نا بەخوا ئەڕۆین. بانگیان مەکە بۆ ڕۆیشتن تۆزێ تەمێیان کە و تەواو. کورە چیە تەمێکەم سەی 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 سەی. ئەوە چیە بلە بۆ وا خۆی بچوک کردۆتەوە بەخوا کەتنێکە ناوەتەوە ناجسن چی کردوە هەستی. وەڵا باوە زانی چی کردوە. وەرە لای خۆم بزانم چی کردوە. ناو سەلاجەکە قوتێ دۆشاو ڕاشی تیا بوو ئێ. هەمووی پێکەوە خوارد. قوڕبەوت ئا وەرە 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 ناجسن بە ناموسم قوتێ دۆشاو و ڕاشی بی بە مانگایە شەکرەیە فڕێ ئەرێ تۆ بەشەریت. ئەرێ باشە ماڵاوێ باوکە تۆش هەر خەمی نانەکەتە حەدوویەکی بە یەک کەرەتەوە. ئارەوەڵا. ڕۆڵە گیان بیری ژەمەکانی تریشی هەبوایە. کورە ئەمە جا بیری لای چییە؟ بە نامووسم قوتوێ ڕاشی بکەیتە تراکتۆرێکەوە هەتا ئێستا ڕۆنی مەگۆڕێ لە گەردنی من. ئەرێ تۆ بەشەری ڕۆڵە. ئەرێ باشە دێ مەعیدەیە خۆ تێکەم و. گوێ بگرە خۆتان حازر کەن ڕاکەن جانتاکە بێنن ئەڕۆین لە ماڵەوە. ئەچین بۆ دوبەی؟ نا ئەچین بۆ سێبەی ئەچین بۆ قەبری بابی عوسمان باشە جا بە بۆنەی ئێوە لە هیچ شوێنێ جێ ببێتەوە ئەوەتا لە گەڕەکیش دەریان کردین. جا باوکە بۆ کوێ ڕۆین؟ تۆ نازانی لێ دەریان کردین؟ شار بە دەریان کردین تۆ نازانی. ئێ لەسەر ئێوە بوو. لەسەر ئێمە بوو؟ ئەی بیرێ چووە ئەزانی چووە لەگەڵ ژنە. درۆکە بڕوا بە بلە نەکەی بلە هەر دایمە درۆزنە بلە بەسە و تۆ پێ. نا نا مەبەستم ئەوەیە خێرتە کرد بە ژنانی گەڕەک یانی مەبەستم. ئەدەبسز. کاکە عەیبە. نە عەیب نیە ئاسیا بەخوا ئەڕۆین. ئەڕۆین قسەم تیا کردوە ئەڕۆین یەعنی ئەڕۆین. ئەرێ بەسە ماڵە ئاوا بێ تۆش. نا نا تەواو ئەڕۆین یەعنی ئەڕۆین. ئەرێ کاکە تۆش ناخۆشت کرد. قسەم تیا کردوە ئەڕۆین یەعنی ئەڕۆین جانتاکانتان حازر کەن. کاکە. حەزەکەی جارێ واز لە جانتاکان بێنن ناڕۆین. ئەی ناڕۆین؟ نا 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 جارێ ئیشی زەڕورترمان هەیە. ئەڕۆین. ناڕۆین کوڕم جارێ. ئەڕۆین. ئا. باسە با بڕۆین. عەمرتان نەمێنێ. ئەرێ ئێوە بۆ ئەونە عینادن ناڕۆن و تەواو. ئەڕۆین. ئەرێ باوکە شتێکم بیر کەوتەوە. بۆ هاتیتەوە؟ ئەرێ پێش ئێستا جوون و باسی خاڵە بەکرتان ئەکرد. باوکە گیان خۆت ئەزانی خاڵە بەکر بۆیە جوابی تەلەفون نایەتەوە دڵنیابە لەوە پێویستیان پێیەتی پیاوانی گەڕەک تەنانە حکومەتیش پێویست پێیەتی. ئێ بۆ کوڕم بۆ؟ ئەی باوکە گیان یەک شتت با پێ بڵێم بەخوا نەک سێ مانگ شەش دانە مانگیش معاش نەدرێ نە خەڵک بێتاقەتە بێ نە کەس بێ پارە ئەبێ بی خاڵە بەکر ئەها. وەڵا لەمە ناگەم من. ئا لەبەر قسەی خۆش و ئەمان و بە تایبەت لەگەڵ ڕێز و حورمەتما لە قەوانەیەکە درۆ. کورە ڕۆڵە تۆزێ ئەدەبت تیابێ لەبەر پورە ئاسیا و. باوکە یەک شتی پێ بڵێم بڕۆ لای پیرەکە بزانە چەند پیاو کۆ بۆتەوە می قاقای پێکەنی لێیە باوەڕ و قەناعەت دەبێ تیایەتی شەش دانە مانگە پا معاشی خاننشینی وەرنەگرتووە بەس کە خاڵە بەکرە بینێ فولجەوە. تو شەرم. ئا جا کورە ڕۆڵە ڕۆڵە ئەدەبت تیابێ ڕۆڵە تۆزێ. ئەڵێم باوکە ئەوە حوکمە چۆن تا ئێستا خاڵە بەکری نەدزیوە؟ ئێ بۆ بیدزێ ڕۆڵە؟ کورە بەخوا کورە جان خاڵە بەکر بخاتە سەر شاشەی تەلەویزۆن هەشت دانە مانگیش خەڵک معاش وەرنەگرێ خۆ ئاگە لە کەس گوێ نایەتێ. بە قورعان ڕاست هین ئەدەبت تیابێ کوڕم هەستە بڕۆ دی دەی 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 یاڵا هەی هەی. بۆ ئەو دیو. ئەوە تۆزێ خۆمیان لێ توڕە نەکەم ئیسفادەی نیە. کاکە بە تەواوە؟ ونیە. غەدا تۆش چاک ئەزانی هەندە بریەکەم ڕاکێشی نەیەڵی بڕۆم. کورە کاکە گیان من بۆ تۆمە. دە بێنە ڕەسم تخوا دە دەی دەی دە دەی. ئەڵڵا ئەمە چییە و ناوی چییە؟ ئەڵێ ئاسکە ئەڵێ ئاسکە بەخوا ئەمە ناوی چییە؟ ئەمە ناوی ساجیدەیە. بەڵێ. ئێ مێردەکەی مردووە. مردووە. ئا بەس ئیتر ها جوان ها چاو شتی. ئا وەزانیم بۆچی مردووە مێردەکەی. بۆ؟ ئا ئەمە چاوی زۆر نەوعێکە چاوی ئەڵێ چاوی غەزالە پیاوی دنیای شێ کردووە پیاوەکەشی لە تاوە جەڵدە لییە بەخوا بە کەڵکی من نایە ئەوە. کاکە. ئەی من بیبەم بۆ بازاڕ و دوو گەنج سەیری کە بێ پەلاماریان بەم. جا نەوەڵا ئەمە زۆر هین نییە نامەوێ. ئێ باشە ئەوە ئەمەیان دانەیەکی تر دانەیەکی تر. ئەمەیان چۆنە؟ قوڕ بەو تەپڵە سەرم. ئەمە ئەمە ناوی چییە؟ ئەمەش مێردەکەی نەماوە. نەماوە. ئینجا ناوی ناجییە. تانجی؟ ئەرێ کاکە ئەوە چییە تۆش لە شت تێناگەیت. ناجی. ناجی. ئا چۆنە؟ وەڵاهی جوانە بەڵام ئەگەر جوانترمان لابێت ئەوە نییە خۆ ماڵی زیاد سەر ناکەن هی ترمان هەیە؟ وەڵاهی کاکە ئەمە خراپ نییە. هیکە ئەمە مێردەکەی نەماوە زۆر ڕێک و پێکە کابانە بەخوا نە دەست ڕەنگین ئەیناسم لە نزیکەوە ئەیناسم. دڵە ئەم دڵە سەگە کە نەنیشێتەوە پێوەی عەینەن مێژ ئیسفادەی لێ ئەکرێ پێوەی نانیشێت. ئەد بگەڕێ بگەڕێ ئا ئەوە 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 چییە غەدارە ئەوە بگەڕێ بگەڕێ ئا ئەوە ئەوە زۆر ئەمە ناوی چییە؟ ئەمە ناوی تابانە. تابان ئەی ئیشی چییە؟ خەیاتە. خەیارە؟ خەیات کاکە گیان ئوف جا کچی چاک بەخوا ئەمیش کابانە دەست ڕەنگین. ئەی شوی نەکردووە یا؟ وەڵا شوی کردووە و جیابۆتەوە. جیابۆتەوە مێردەکەی ماوە؟ نازانم ڕۆشتوە بەڕێ خۆی دەمێکەیەوە چەند ساڵە ئەم جیابۆتەوە زۆر زۆر کچی چاکە. خەیاتیشە. خەیاتیشە. سنعەتکارە یانی وەڵاهی جا ئەوە تۆش خوشکمی حەزم لێیەتی. ئێ کاکە گیان. ئەی چۆن تەلەفۆنی بۆ بکەین وەڵاهی با ئێ ئەزانی چیەکەین کاکە گیان قوماشێکی زۆر جوانم هەیە ئەیهێنم دایانێم ئەڵێم بانگەکەین ئەڵێین وەرە قیاسمان بۆ بکە بۆ پەیام بۆمان بکە بە ماکسێکی جوان. ئەی مناڵەکانی کە چی لێ بکەین؟ وەڵایی ئەیان بەم لەگەڵ خۆم. بۆ کوێ؟ ئەزانی چی؟ جا بیبەی بۆ دایرە خۆشیەتێ کا بە قورعان. هەرچی نایان بەم بۆ ئەوراقی دایرە. ونیەکەن. ڕێگەیان بەم ئەچین بۆ بازاڕ. بیبە بۆ بازاڕ. ئێ. بەشکو ئیشەڵا خوایە بلێ یا بیدزن لێمان یا ون بێ یا تەنکەرێ نەوت لێ یا پانی کاتەوە بە قورعان بە مەتارەیە نەوت سوڵح ئەکەم لەگەڵیا. ئەرێ کاکە چۆن دڵیە تۆش. کورە چی کورە وەڵڵا شێتی کردووم. نابێ وا بڵێی دە کاکە ئێستا گیان. خۆ لێرە تەلەفۆن بکەی مناڵەکان یەکسەر خۆ پەیا بن چی ئەکەی. نا نا ئێستا ئەچمە ئەو دیو. دەڕاکە. تۆ لێرە بە پێی باشە بڵێ بڵێ بەس عوسمان خۆ زۆر تووڕەکە ئا ئا. با نەیەن. باش بەس بڵێ عوسمان زۆری خۆشەوێی. دەبر باشە دەبر کاکە دەبر گیان باشە دەدەی ساقڵ. من ئاگام لێیە نایەڵم مناڵ و شت بێ بەم ناوەیە. بۆنی موئامەرە ئەکەم. عوسمان گیان عوسمان گیان. بۆنی موئامەرە ئەکەم. عوسمان گیان عوسمان گیان. بەس بەس ئەدەب سزینە دەستمان پێ کردەوە چیەوە؟ ئەڵێم باوکە. موئامەرەی چی و چی چی هەر لە خۆتان و دڵتان بۆ شتی قۆڕ ئەچێ. ئەی نازانم باوکە پوراسە ئاوا بینم و ئەو ئاوا ئەڕوا چیە مەوزوع؟ هیچ شتێک نییە واز واز مەبن. ئەرێ چیە ژنەکە ئیشی هەیە؟ ئەی کوا پوراسیە؟ پوراسیە و تا لە ژوورەوە تەلە. چی؟ چی؟ بە تەڵا با داوای شت کە؟ نا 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 ئەی. هینا. سوار تەیارە بێ؟ نا کورە تەیارە چوزاوە سەیارە زان لێ تا تەیارە لێ خوڕێ. هین هینێکم بۆ کڕی بوو تەلەفریکێک تێک چووە چاکی ئەکاتەوە لە عامی مناڵانە. ئەرێ باوکە تێکمانەی تەلەفریک بەس لە کۆڕەک و لەو شوێنانە هەیە تەلەفریک چێکا لەو ژوورەیە؟ ئەی دە وایە قسە لە قسە با مەکە عەبرت نەمێنێ. ئێ باشە. بەکر نایەتەوە؟ وەڵڵا باوکە بەکر چەند ڕۆژێک خۆ زانی لای ئەو بیرە لێ کۆیان کردۆتەوە ئێستا بە delivery داوایان کردوە چوو بۆ کۆڵانیش تر. بۆ؟ ئەی باوکە ماڵێ بە قوم نەگیرێ باوکە 50 جار پێم وتی ئەها کەوانەکە و بیر بێ لەناو کەوانەکە چی نووسراوە؟ درۆ. کورە ڕۆڵە تۆزێ ئەدەبتان تیابێ بەگەرە زۆر حورمەت. ئەوە مێردی پوورتانە. بەخوا ئیتر درۆ زۆرەکا باوکە. عەمرتان نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. بۆ ڕاوەستاون؟ بڕۆین ئێمە؟ یاڵا بڕۆن بێ. دەی. بەزەر بۆ نەکەم باوکە ئەگەر لێ. کورە دەبرا عەمرم نەمێنێ تۆ تەلەفونە تەواو نەبووی ماڵێ بە قوڕ نەگیرێت ها چیو کرد؟ چییە کاکە؟ قسە لەگەڵا کرد؟ خەمێ نەبێ هەمووی تەواوە. یانی چاوەڕێ بێ؟ سبەینێ سەعات 9:30 یە بۆ ئێرە. ئەڵڵا خوایە کە خۆشە. کاکە بێ هیچ حەرەکات و شت نەکەی ها. کورە من. ئیحتیرام و ڕێز. ئاسیا ئەو سەقافەتەی لە منا هەیە. ئێ خەمی مناڵەکانت نەبێ من لەگەڵ خۆما ئەیان بەم. نا خۆ منیش ئەوەنە نەسووتاوم بۆ مەوزوعی ژن نەوعێک تێم نەگەی بەس ئەوەیە شتێکە سوننەتی حەیاتە. باشە کاکە گیان. ئەمە بنووسە قۆڵ 24. ئەمە 24. ئەزکە قۆڵ درێژ بێت؟ نەوەڵا ئەمەوێت ئاوا بێ هەر لە ئەنیشکمان بەستە. بۆ خوا لەبەر ئاسیا خان نەبوایە من قەت ناچمە ماڵان لەبەرەوە هاتوم چونکە زۆرم خۆشی ئاسیا خان زۆر کەسێکی بەڕێزە. زۆر مەمنون. بنووسم چی؟ شان؟ شان. بەڵێ. بنووسە. شانی شپانە. باوکە. ئەوە دایمە حەزم لە موفاجەئە و سوپرایز و شتە. ئەوە چیە مامە؟ ئەوە چیە مامەیەکی دەو مامە لێکەرەوە کاکە ئەوە چیە مامە لێسەر؟ ئەوە باوکمە. باوکتە؟ مامە چی مامە؟ ناوە ڕێزە. نا وەڵا ئەگەر ڕێز بێ من حەزەکەم هەر پێم بڵێ عوسە بە ڕووتی. مەقسەدم جل و شت نیە غەڵەت تێ نەگەی. بە یارمەتی مامە گیان. بەڵێ جا من هینی کچی ئەو ئەڵێم کچی ئەو من ئەو کچی منە. بەڵێ. با لێرە قیچەکە. بەس تخوا کە یەخەکەی وەکە با زۆر فەریح نەبێت. نا نا من قەت شتی کراوە زۆر ناکەم زۆر بە دەرەوە بێ. بەڵێ. بەخوا لەبەر خاتری ئەم جارەش ئەڵێم لەبەر خاتری ئاسیا خان هاتم. ڕاست دەکەی زۆر سوپاست دەی دەکەم وەڵا مەمنون. مادام وایە تابان خان بۆ یەکجاری شرواڵ مراخانێکی بۆ من ناکەی؟ وەڵای من کوا جلی پیاوان نادورم. ئەی ڕانک و چۆغە؟ نا نا من ئەو شتانە نادورم هەر ژنی جلی ئافرەتان. ئەی با ئەی دە باشە کاکە ماکسیەکم بۆ ئەڵێم ماکسی هین دزداشەیەکم بۆ بدورە. نا مامە گیان مەجالمان بە با قیاسەکەی بکەم و درەنگ بە حەز دەکەم نا جلی زۆر لەلایە. دەرگایە کچم ناچی؟ قیاسم بۆ کە. قیاسی بۆ کەم ئیشمانەیە. ئێوە چی باوکە وایە؟ تۆزێ باوکم ئاوا سەعبەت چییە؟ لەوانەیە خڵەفا بێ وەنیە؟ نەوەڵا عەیبی نییە. وش ترسام زۆر. عەفو تخوا. ئەی کەسی شیریە نییە ڕووی بابی ئەوە ڕەش بێ کە لە درگایە باشە ئەمرتان نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. بە شەرەفم بەرخۆی گۆت. هەڕە بەخۆ چ پلانێکم دانابوو بامو عەقڵی ئەوێ خەیات بێنێ. تۆ با کەمەرەکە شل بێ وەڵا هەم نا لێم تێک چوو نازم وا زەنەقی تۆقانم وش ئاسیا چی پێ کردم بێ بخاتی ئەو هاتم چی بکەم شا ها نا نازم من لەو چێ ناوکەم کەوتبێ داوای لێبوردنەکەم زۆر زۆر خەجاڵەتی لای تۆم. کاو باوکەڵی مناڵە بۆ تۆ بە مناڵ باوک کەزانی. وەختی تەلەفۆنە بمزانیا چ کەرپیایە بوو لە درگاییە ئاسیایە. ئەلۆ ئاسیای خوشکم. ئا کاکە گیان بە دڵت بوو؟ زۆر بە دڵمە ئاسیا بە قوربانت بم چیم لێ ئەکەی خەریکە گڕەگرم. ئێ دە زۆر باشە کاکە گیان ئەوە ئینشاڵڵا مادەم بە دڵتە ئیتر ئەچینە داخوازی. ئەی دی باشە مەمنونم. دە دایکە دایکە ئیشمێ. پشیلە و شلە ماڵتانا هەیە ئێوە؟ نەوەڵا چیە باوکە گیان؟ کەس نەبوو نازانم کێ بوو لە دەرگاییا چ سەگبابێک بوو لییە و دیار نەما. یانی چۆن کەس نەبوو باوکە؟ ئەی قابیلە پشتی ملی زەلامێ بگرم بیێنمە ژوورمە چیە لە درگا درا کەس نەبوو نازانم کێ بوو. دە باشە باوکە ئێوە پشیلە و شتان هەیە وا باوکە ڕاهاتوو لەسەر ئەو. کەی قیاسی منەکەیت؟ ئا نا من جلی وتم جلی پیاوانە نادورم مامە گیان. با جوابی لێ تێک دەمەوە. وێڵا دیتی؟ نا. دەرگایە کچم دەرگایە. دە باوکە قیاس مەکە چی دەرگایە؟ چیە؟ ئای. ئای. عەجیب. ئەمە کێ لە درگایە و ڕاکا؟ ئەوە چی یانی؟ ماڵی ئاسیای خوشکم ئەمە نە خۆڵیان هەیە؟ سەیرە. پشیلە بوو؟ کورە پشیلە سەگە خۆی کردو بە ناو خۆڵێ. ئەمرتان نەمێنێ بۆی کە لە درگایە و ڕاکا. سلام علیکم. کەس نەبوو. هەستەکەم مناڵی گەڕەکە چونکە بە بەکر فێر بوو فشە و شتیان بۆ کا ئەی دە چوزانم. بێڵە ئیشەکەمان بکەین مامە گیان چونکە کاتەکەم درەنگە باوەڕکە جلی عالەمم لەلایە. زۆر بەخێر بێی زۆر زۆر. سوپاست دەکەم بەڕێزیت. نازم وەڵای هەموویم لێ تێکچە زانی باوەڕکە. ئەی تۆ بۆ یەک شت ناکەی تابان خان بۆ قیاسەکەی من ناکەینەوە وەکو سوتفە لە درگا بدرێتەوە جارێکی کە بچمەوە. من وتم جلی پیاوان نادورم بەڕێزم. ئەی خۆ ماکسی ئەڵێم ماکسی مەقسەد بەوە نیە کە یەک جەری لەبەر یەکەم زاشەکە ئەوە بۆ هاوینیش فێنە لە ژێرەوە نیە فێنکە هەوا لێیە پشوو عەینە موبەڕیدە عەینە. بەسەر چاو بەسەر چاو چاو خۆش بێ. قیاسی جارێ ناوقەوە بگرم. ناوقەم بەڵێ چۆن ڕاوەستم؟ پشکەرەوە زەحمە نەبێ. پشکەرەوە بەسەر چاو. ئەوە پشت ناکرێتەوە بەڕێز. بەڕێکی ها. نا ئەوە چییە؟ فەرموو بەڕێکی ماشەڵڵا. چی بکەم؟ هێواش هێواش. دەی ماشەڵڵا. سەری لێ شێوان. ماشەڵڵا ناوقەی زۆر زلەوە چییە پا؟ ڕێجی مەکەم مەحاوەلە. 141ە. بنووسە باوکم 141. بەناوی عوسمان؟ ئا مامە عوسمان مامە عوسمان. نە نە مامەکەی نەنووسی ها چەتی و تۆپێنم. باش باوکە. بەس وەڵا ئەمە بۆ تۆ نابێ. هەر ئەوەشە پێیە؟ ها نا نا نا. پێتە؟ شانسم هەستاوەتەوە. پێمە مامە گیان حەزەکەی تۆ ئەمە بگرە. شەربەتێکی پرتەقاڵە بۆ نەکەم و بیم. نا وەڵا وتمە ڕۆ ماڵەوە لەوە چێ ناکەشم کەوتبێت زۆر ڕاست نەکەم بەڵێ. ئەمە لێرەیا بیگرم؟ بەڵێ بەڵێ. بەرێمە خوارەوە؟ بەڵێ بەڵێ. باوکە ڕۆ. چی بوو؟ یان بە سەری پەنجەما قەینا تۆ خۆش بیت. ماشەڵا هینی زەڕافەی باڵا شتە. نا نا زەڕافە بۆ شەخسیەتی من جوان نییە توانی بڵێی باڵا و بەرزە. بەڵێ بەڵێ. ئیعتیادییە. وەڵاهی ئەدی زەحمەت نەبێ بزانم تۆ چەنە؟ ئە سەیری کە پێم چەتی. شەرمە. 240. 240. ئا بنووسە بنووسە مامە عوسمان 240. ئەگەر لە خۆ بێ با نەیبەن ئەم چاو شتە. ئەمە تەواو تۆ ئیشەڵا. دشداشیکی جوانێ بۆ کەین قیاسێ ماوە تای کە مامە گیان بە یارمەتی خۆ. ئەڵێم دە تۆ زانی چۆن یەک دەقە واز لە قیاسات بێنە یەک پرسیاری تایبەتم هەیە وەلو تۆزێ شەخسیشە بەس هینە ئەڵێم تۆ مێردەکەو ماوە؟ باوکە تۆ قجە بەسەر ئەو پرسیارانەوە. باشە وەختی درگایە لە مەوقیفی عەلی جوو سێمۆ. داوای لێبوردن ئەکەم باوکم ئەوە تۆزە حەزی لە پرسیار و شتە. چۆن ماون بە دەستیەوە؟ ئیتر ئەوەیە کەی بینیت. ئای ئەمە کێیە لە درگایەوە ڕوا؟ بەس بیگرم سەری لە لەشی جیاکەمەوە شەر بێ نەڕۆم ئا لێرە دانیشم هەتا ئەو مناڵەیە بەس بزانم کێیە ئەو چیە پشیلەکەی دانیشم بۆی بەس بیگرم ملی لە لەشی جیاکەمەوە. اشهد ان لا اله الا الله ئەمە یەک عەلاگە ببینم بڕوا خوایە ڕەحممان پێ بکە. بەخوا ئەم تیک تۆکە حەیاتە جا خۆ من نەبوایە بە قورعان نیوەی عالەم شێت دەبوو بەخوا شتی خۆشی. سلام علیکم. سلام. خاڵە بەخێر گیان چۆنی؟ بەخێر بێن. وەزعت چۆنە؟ ئێوە دانیشن من ئەبێ بڕۆم تۆ. قورعان ناڕۆی دانیشە. ئیشم هەیە کاکە دانیشی. جا ئەمە گیانەکەمە بۆ تو قسە خۆشانە و فشانەی تەبعەن لەگەڵ ڕێز و حورمەتمان وتی چی؟ نا نا وتمە قسەی خۆشمان بۆ بکەی تۆ خاڵە بەخێر گیان. تەربیەتت یا بێزانی بلە خەلیکە شوری لیاڵە کێشی لەبەر عوسمان نەبێ شەق شەقێنی ئەم ماڵە و پێ. نا نا لەگەڵ ڕێزما خاڵە بەکر گیان دە دوو قسەی خۆشمان بۆ بکەی. ئەوە بڵێ کوڕم ئا ئەگەر مەجالێ بێ جار جار قسەی خۆشتان بۆ کەم باشە. وەڵا سوپاست دەکەین. هی چیتان هی خۆش یا هی خۆشی تری زۆر خۆش. ئەوە وەختی خۆی. خۆمان یانی کورد و حکومەتی بەغا تەواو نەبوو بەڵێ بەڵێ. کاکە یەک بەزم بوو بلا بەڵێ. وەفدە ڕۆی وەفدە هات وەفدە ڕۆی وەفدە هات منیش ئەو دڵم خەریک بوو شەقێ بن هیچیان بۆ کورد نەهات. ڕاستە کەی شەقە بە. وەڵا ئیتر منیش چۆنێ بوو خۆم گەیانە برادەران. خۆ گەیان بەڵێ. وتم کاکە جا ئەمە وەزعەکە ئاوا نیە خەڵک تەواو بێزار بووە بۆ خاڵە بەکر نانێرن جا وەڵا خاڵە بەکر لە تۆ باشترمان دەست ناکەوێ. بە تەئکید. کاکە خاڵە بەکریش پۆزی لێ ئاوا وەڵا ئیتر منیان نارد بۆ ئەوێ کە چووم بۆ ئەوێ شوێنێکی لێ بوو پێیان وت قەسر الابیض قەسر سپیە بینا سپیەکەیان پێ وت ئیتر ئەمە جەماعەتی سەدام ئەم هەموو قواتە وەڵا منیش خۆم پیا کرد بە جلی کوردیەوە هەمووی ئاوا سەیری ئەکردم بە جلی کوردیەوە ئەها زی ڕەشم کردبوو بلە وتم نەوەکو تێم هەڵەنەم ڕاستە ڕاستە. وەڵا ئیتر کاکە بەخێر بێیت وتم منیش ئەم لاولایە ماچ کرد وەڵام یەک گەورەکەتان بیم وتیان سەیدە ڕەئیس سەدام وتم ئەی قەی جێ کارە وەڵا من بە نوێنەری کورد هاتووم. بەڵێ بەڵێ. وەڵا چوومە ژوورێ خوا هەڵناگرێ ئیحتیرامی لێ گرتم و قاوەیەکی بۆ بانگ کردم وتی چی هەیە وتم وەڵا کێشەمان هەیە کاکە نە مەعاش هەیە نە نەوت هەیە نە هیچ شتێ هەیە کێشەی کوردیش بەشکم حەل بکەین. بەڵێ بەڵێ. بە کوردی قسەی کرد؟ ئا ئا ئیتر وەکوو من ئاوا قسەی ئەکرد تر بەعزە جارێکیش ئەوەی کرد بە عەرەبی و سار و دەلەل و بەعێنی و ئەم شتانەیەوە خوا هەڵناگرێ ئیحتیرامێکی باشی لە من گرت منیش ئیحتیرامم لەو گرت. وەڵا ئیتر کاکە لەو خوایە بەزیابێ لە دوای ئەوەی کە من لە باتی وەفدەکان چووم و هاتمەوە لە خوا بەزیابێ ئێستا کێشە نەماوە وڵا دەڵێی شامی شەریفە مەعاش لە جێی خۆیەتی هەموو شتێ مەزبووتە. عەشەق بیللا ڕاستەکەی حل بووە کورەوەکەی حل بوونە خاڵە بەکر گیان. بۆ؟ کوا کێشەی کورد و عەرەب حل بووە ئەوە نیە ئێستا ئەو وەزعەکەی نایبینی. کورە وەزع عەیبی نیە کوڕمەوە تا هەمووش هەموو مانگێ لە کاتی خۆیان لەوێ مەعاشە. کورە خاڵە بەکر گیان هەقمان چیە بەسەر عەرەب ئێمە کوردین کێشەی خۆمان ئەڵێ. کوڕم ئەزانم کوردین بەڵام ئێمە ئەونەی بە کێشەی خەڵکەوە مەشغوڵین خەریکی کێشەی خۆمان نین کێشەی خەڵک بە هەفتەیە حەلەکەین. بەخوا خاڵە بەکر لەگەڵ ڕێز و حورمەتمان قسەکانت ڕێی تێناچێت. بۆ؟ یانی درۆ ئەکەم؟ یاخوا داوە خەتای منە دانیشتوم ئەمە چی بە هی مەزدانیشی بەسەری عوسیلە ناڕۆی هیچ سەری عوسیلم خواست سەری عوسیل بخۆم چکە عوسیلم خۆشەوێ ئەوە لەبەر ئەو دانیشتوم یەک دانەی تر سەری خاڵە بەکرد بەس یەک دانە زیاتر ناگێڕم زیاتر وەعد. ئەوە ساڵی چەنە ساڵە کۆنەکانە. ئەزان تۆر کۆنەکان بەڵێ. تەلەبەی جامیعەن شارستۆن ئا ئەمنگا. ئاوایە بەڵێ. لاجان ئا لێرایە بەڵێ. ئەم یەخەیمان نیە ئەو باڵی کۆتر ئاوایە ئەگەر کە ڕەشەبا بوایە خەریک بوە فڕ. ڕاست ڕاست. ئا لەم ئەزمەڕە دەعوەت بووین. ئەم ئەزمەڕەی خۆمان. ئەم ئەزمەڕی حاڵی حاسری خۆمان. کاکە گۆشتیان داناوە لەم سەر بۆ ئەو سەر. ئەم بەرخە جوانە ئەم دووگە ئاوە پلپل پێوەی کە دەستمان کرد بە برژانن. بەڵێ بەڵێ. ویستمان بیخۆین و دوانزە شێرمان بۆ هات دوانزە شێر ئەوە سەبریشیە نا وەڵا ئەوە لوتم حەساسیە بە درۆ. یانی من درۆ نا نا خۆم ئەو نەخۆشیەمە. بێ ئەدەب نەبی ها. ئەی خاڵە بەکر چۆنە ماوی؟ ئەوجا وەمانە کچەکەم یەکسەر خەبەرم بۆوە. تخوا خاڵە بەکر قسەیەک بکەم تەبعەن عاجز نابی؟ نەخێر فەرموو. کورە خەوی چی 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 وەڵای تێو ژیرا نەوزانی چۆن خۆ ڕزگار کەی تەبعەن تۆزی ئەدەبت تیابێ با شەقشەقێنێ پێ نەکە هەی ناتەواوی شەلوچێ باشە عوسمان عوسمان دە وەرە کاکە وەرە. ئەوە باشە بەکر زریکەی لێ هەستا کامتان بە ناخێری جاتان گازتان لێ گرتووە؟ وەرە ئەخر باوکە گیان گازی چی شتیشی مەعقولە ئەڵێ شەش دانە شێرم بۆ هاتووە؟ بەخوا شت دوانزە بوو نەک شەش. دوانزەش بوو؟ شێر؟ بەڵێ. لە کوێ؟ ئا لە مەزمەڕە. ئەزانی چۆن بەکر ئەگەر زاوام نەبوویتایە یەک کەلم لێیە ئەمبورانیتەوە بابە خوی مناڵەکانمت شەڕ کردووە ئەوە درۆیە بۆیان ئەکەی. عوسمان جا کاکە من لە خەوما بوو بەس هاقم خۆ بە ڕاستی نا. کورە بابە سبەینێ مە داوای شێرم لێ کە وازێ بێ کاکە مناڵەکان وەرەوە کەی بەشەر ئەزانی چی عوسمان جا من تەواو بێزار بووم دەهری بووم لەم ماڵە کاکە. ئەوە بڵێ بەکر. بەلێ. یاڵا با بڕۆین بۆ دەوام. یاڵا. چیە خوشکم بۆ کوێ؟ ئەچین بۆ دەوام من و بەکر. ئەی من ئەی هی. تۆ چی؟ ئەرێ هیچ دەوەرن بم خۆن وەکو شێرەکانی بەکر دەی دەوەرن. کاکە وەرە. هەڵەسن ها وەڵڵا. کاکە تۆ بۆی لەویا. ئێستا پێم بڵێ سەعات چەند؟ دوو نیو. ئەمە قسەیە؟ دە تەواو بڕۆ بەکر با بڕۆین. دەی خواحافیزتان. چییە هیچ هەیە؟ نا ئەی بۆ سەیر مەکەن؟ هیچ وەڵا. گوێ بگرن ئەچم تەراشێک ئەکەم گوێم لە دەنگتان نەبێ. چیراش؟ تە. ئێ باشە خۆ. تە. با با باشە. عەمرتان نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. ئەوەرە پێم ئەڵێ چی بوو؟ بەس گوێم لە سەعات دوو نیوێ بوو ئیتر نازانم. دەی بە نامووسم ئەوە ئەو ئافرەتەیە سەعات دوو نیو بە نێڵ دەبێ بۆ ئێرە. کەواتە پلانێکی زۆر تایبەتان بۆ دانا. کورە تۆ چی چی دەبێ نا؟ چی؟ ماچ ئەوە چی ئەو پیلانانە؟ کوا چی بکەین؟ دەم بۆ سەبا پەیام بێتەوە. تەواو زەیتەکە بڕژن چونکە ئێستا باوکم مەشغوڵە. زۆر ئەوە دەکۆ زیتەکەم بەرێ. وەستە دە بکرێرەوە سەیکە وایە ڕژی ئەوەی لەسەری بڕوا خلیسکێ. وەرە خەمە لەبە یەک دە. تەواو. ئەوە چیە بلە بۆ شەوی. کورە بە حاڵ و ناحاڵ سەری پەنجەم بەسەریا ڕۆشتم خوا ئەگەر لێ قاچم شکا. جواب بگرێ. وا ڕشتوومە مێروولەش لەسەری ئەخلیسکێ. ئافەرم. خەم یەکسان نەبێ. باشە. یا اللە خوایە ماشەڵا لە ئەولاکانم. ماشەڵا لە عەزیزت. ئاوا بێدەنگ ئەڵێ لە پۆلا ڕاوەستاون. ماشەڵاتان لێ بێت. ماشەڵا لە عەزیزت. هیچ کەتنێکتان نەناوەتەوە ئاوا ڕێک و پێکن؟ دە باشە. من دایمە ئێوەم هەر خۆش ویستووە. بەقوربانم. کوڕە جوانەکەم. بەقوربانم. کچە نازدارەکەم. چاوەکەم. دە تۆزێ خۆ دانێ ڕۆڵە خۆ پەیژەیەکم لە کوێ بوو؟ گوێ بگرن مادام ئاوا عاقڵ و ڕێک و پێکن جا ڕوحەکەم من ئیشێکی زەڕوڕم بۆ هاتۆتە پێشەوە تا دەرەوە چ. ناڕۆی ناڕۆی بەخوا. وانیە باوکە؟ ئێ بۆ کوڕم بۆ؟ نییە ناڕۆی. زوو یەمەوە. باوکە ئەزانی چی ئێمە زۆر ئەترسین کورە ئاسیا لێرە نیە کاک بەکریش ڕۆشت تۆش بەجێمان مێڵە باوکە کورە گیان. کچی من لە چی ئەترسی ئەوەتا شێرێک لە ماڵەکەیە. شێری چی تۆ وتی چی نەتوت ئەو دێ؟ کوا شێرەکەم؟ کورە باوکە گیان چی وتی بە قورئان دڵمان بەر گوێ گەتە زوو. ئەرێ تۆ گەڕەکێک ئەوە چیتان هەیە ئەوە چی ها؟ هیچ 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 نا. یەک گەڕەک زەلالەتی دی بەدەست تۆ بۆ لە مامێر کاتەسی شانسی من؟ باوکە بابا خوا کورە بابە زوو یەمەوە تا دەرەوە ئەڕۆم کورە ئەڕۆم کورە بارە کورە باوکە. بابە لا ئەمەش بەزمەکانی تۆ. بە حەقی ئەو قورعانە عوسمان زایە بوو. ئێمە ئێمە تەڵەمان بۆ ئافرەتەکەتان ئەگەر چ عوسەتێکە و.